لەو کاتەوەی نزیکەی 500 ڕۆژ لەمەوبەر سەرۆک ترامپ هاتە کۆشکی سپی زۆربەی جار دابونەریتە بنچینەیەکانی پشتگوێ خستووە و بەربەرەکانی لەگەڵ سنووری دەسەڵاتی سەرۆکایەتیدا کردووە، بەڵام لێدوانەکانی ئەم دواییانەی بەتایبەتی ئەوەی کە دەڵێت لە خۆی خۆش دەبێت، بۆتە مایەی سەرسوڕمان و مشتومڕێکی یاسایی توندی لێکەوتۆتەوە. پێم وابێت سەرۆک ناتوانێت خۆی ببەخشێت، پێم وابێت دادگا دەڵێت نا، بەڵام لەو بڕوایەشدام ئەگەر سەرۆک خۆی ببەخشێت، ئەوە زۆربەی کۆنگرێس لە کاری لادەدەن. تەنانەت سیناتۆرەکانی پارتەکەی خودی سەرۆک ترامپیش ناتوانن بڵێن سەرۆک ئەم دەسەڵاتەی هەیە. لە بەرگەوە بۆ بەرگ دەستوورم خوێندۆتەوە و زیاتر سەرسام بووم پێی. هیچ مەرجێکی ڕاستەوخۆی تێدا نییە. منیش زۆر گەڕام بە شوێن دۆسێیەکی وەک ئەمەدا کە لە نەخشەی دادگای باڵای ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکادا هەبێت. با هیوا بخوازین نەگەینە ئەو قۆناغە. من نازانم، پێم وایە شتێکی خراپ دەبێت، بەڵام لە ڕووی یاساییەوە نازانم. مەبەستم ئەوەیە خەڵکی زیرەکتر هەن لەم بوارەدا، بەڵام لە ڕووی سیاسییەوە بیرۆکەیەکی ئێجگار خراپە. سەرۆک ترامپ هەر لە ڕۆژی دووشەممەدا لە تویتێکدا ڕاشیگەیاند، دەستنیشانکردنی لێکۆڵەری تایبەت لەلایەن وەزارەتی دادەوە بە تەواوەتی نادەستووری بوو، بەڵام سیناتۆرێکی دیموکراتەکان دەڵێت ئەگەر ترامپ بەڕاستی بڕوای بەوە بوایە زووتر باسی ئەمەی دەکرد. پێم وایە لەو شەش پێشنیازە جیاوازە یاسایی و دەستوورییەی من ترساوە، پێشم وایە هیچ شتێکی نییە بەرامبەریان. جا ئەگەر بە ڕاستی بڕوای بە زۆرێک لەو شتانە هەبێت، ئەوا بیرت لەوە دەکردەوە کە دەشێ پێشتر شتێکی خستبێتە ڕوو. پێدەچێت ئەمە مەیدانێک بێ بۆ وەرچەرخانەکان لە کاتێکدا هەست بە گەرموگوڕی بانگێشتەکەی مولەر بکا یان ئەو دیمانەیەی بڕیارە مولەر لەگەڵیدا بکات. لە ئێستاشدا تیمی یاسایی ترامپ هەوڵی بەدەستهێنانی بۆچوونێکی وا دەدەن کە سەرۆک ئەو دەسەڵاتەی هەیە کۆتایی بە لێکۆڵینەوەی تایبەت لەسەر هەڵمەتەکەی بهێنێت یان خۆی ببەخشێت. ئەمەش زیاتر لە دەسەڵاتێکی پادشاییەوە نزیکە نەک لە سەرۆکێکی کە بە شێوەیەکی دیموکراتیک هەڵبژێردراوە. ڕۆژی دووشەممە ئەمە بوو بە هۆی چەندین پرسیار لە گوتەبێژی کۆشکی سپی. ئایا سەرۆک هەست دەکات لە سەرووی یاسادایە؟ لە وەڵامدا سارا هاکەبی ساندەرز گوتی بێگومان نا و سەرۆک هیچ کارێکی هەڵەی نەکردووە. پەیامنێرێک قسەکانی پێبڕی و گوتی پرسیار لەوەدا نییە کە چی هەڵەی کردووە، پرسیارەکە ئەوەیە ئایا سەرۆک پێیوایە داڕێژەرانی دەستوور سیستەمێکیان داناوە کە سەرۆک بتوانێت خۆی ببەخشێت کە سەرۆک لە سەرووی یاساوە بێت؟ بێگومان دەستوور زۆر بە ڕوونی یاسای داناوە و جارێکی تر سەرۆک هیچ کارێکی هەڵەی نەکردووە، ئێمە زۆر هەست بە ئارامی دەکەین لەو بارەیەوە. پارێزەرەکانی ترامپ نامەیەکی دوورودرێژیان بۆ لێکۆڵەری تایبەت لە مانگی یەکدا ناردووە و لەم ڕۆژانە بڵاوکراوەتەوە، تیایدا دەڵێن ناتوانرێت ناچار بکرێت بانگهێشتی دادگا بکرێت بۆ گەواهیدان و دەڵێن بە دەرکردنی بەڕێوەبەری ئێف بی ئای کە ڕێبەرایەتی لێکۆڵینەوەکانی لەسەر دەستێوەردانی ڕووسیا لە هەڵبژاردنەکەدا دەکرد، هیچ ڕێگرییەکی لە دادپەروەری نەکردووە، چونکە سەرۆک دەسەڵاتی ڕەهای هەیە بۆ هەڵوەشاندنەوەی لێکۆڵینەوەکە.